بباوران پێنج جار داوای گەڕانەوە بۆ دنیا کرد. جارێکیان لەسرە مەرگا لە ڕەبی ارجعونی لعلی یعمل صالحا فیما ترکت، یا ڕەبی خۆیا بۆ ئەو بمجێڕەوە بۆ ئەو دنیایە بەجێم هێشتووە تا لەوێ کاری چاکانجام. ربنا ئەبسەرنا و سەمیعنا، کاتێ بڕێنە لە قیامەتا زیندووە کرێنەوە دەبینن هەمووی ئەڵێن خوایە هەموو بەڵێنەکانی تۆمان بیست و بە چاویش بینیمان. ئێستا ئێمە موقینون، تەواو بڕوامان هەیە کەم پەیامی تۆ ڕاست. چی بکەین؟ دەمانجێڕەوە بۆ دنیا با باوەڕە پێ بکەین. کاتێکیش دەبرێنە بەردەمی خوا دەڵێن ربنا ئەخیرنا ئیلا ئەجەلین قەریبی نوجیب دەعوەتەکە و نەتەبیع ڕوسول، خوایە ئەگەر بۆ کەمێکیش بێبمانجێڕەوە بۆ دنیا تا شوێنی پێغەمبەرەکانت بکەوین و پەیامەکەت بەڕاست بزانن. کاتێ دەبرێنە قەراخی جەهەنەم پێشەوەی بخرێنە ناوی، بە چاوی خۆتان تەماشای کرد، ئەلەیس هذا بالحەق؟ ئەمە حەق نییە کە باوەڕتان پێ نەبوو. ئالەویا دەڵێن یا لەیتەنا نورد ولا نکذب بئایات ربنا ونكون من المؤمنين. خۆزگە دەگەڕاینەوە بۆ دنیا، باوەڕمان بە ئایەتەکانی خوا دەبوو و خۆزگە بڕوادارە بووین. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. کافرەکان ڕۆژێ دێتە پێشەوە لێیان کە ئاواتە خوازن نەک مؤمین بەس مسلمانیش بووە، چونکە دەزانن لەوێ لا إله إلا الله مسلمانیەتی چ سوودێکیان پێدەگەیێنێت. ودفريد رينا ناو جهنم وقالين ربنا أخرجنا منها نعمل صالحا غير الذي كنا نعمل. خويا بمان جربو بو دنیا با كاري شاكي پیش شواني كار خراپا كاني پیش وطري دنیا من با انجام بگينين. وكاتي كا او رفيق تاوان بارانيان دبينين كبه هوي انا وقت جهنم يعني بنسيبو وهي رفيقي خرابو طبعا. قالين ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعن الكبيرة. یا ربی خوایا دوو هێندە ئێمە سزا ئەوانە سزا بکە و خەڵکیان گۆمڕا کرد. بە خوایە بەر لەعنەت و نەفرەتی هەرە گەورەی خۆتیان بخرێت.